بەڵێ سڵاو لە ئێوە سڵاو لە بینەرانی ناڕتی دیارە ئەم پێشتر قسەم لەگەڵ ئەندامانی لیژنەی باڵای قایمقامیەتی سلێمانی کردو هۆکاری داخستنی هۆتێلەکە ئەوەیە کە پابەند نەبووە بە مەرج و ڕێنماییەکانی هەم تەندروستی هەم سەلامەتی هەم گەشت و گوزار و وردەکاری شێوازی داخستنی ئوتێلەکە لە بەڕێز نەقیب ڕێکان جەمال ئەندامی لیژنەی باڵای لیژنەکانی قایمقامیەتی سلێمانی دەپرسم کاک ڕێکان سڵاو لێبێت ئەگەر پێم بڵێی ئێوە چۆن بوو ئاگدار کرانەوە کە ئەم ئوتێلە بەم شێوازەیە و ئەو سەرپێچی و شێوازانەی کە بوونە هۆکاری داخستنی ئوتێلەکە چین؟ سڵاو لەوەی بەڕێز لە درێژەی کار و چالاکیانی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی مەڵبەندی سلێمانی لە هەموو کاتێکا هەر لە دەستپێکردنی بەرەبەیانەوە تاکو درەنگانێکی شەو لیژنەکانی قایمقامیەت بەدواداچوون بۆ سەرجەم سێکتەرەکان ئەکەن، لیژنەکانی قایمقامیەت 38 لیژنەن، یەکێک لە لیژنەکانمان لە سەردانیکردنی ئەم شوێنە بۆ بۆیان دەرکەوتووە کە ئەم شوێنە هیچ مەرجێکی تەندروستی و سەلامەتی تیادا نییە، پەیژەی ڕزگاربوونی تیادایە، بەڵام پەیژەی ڕزگاربوونەکە کارەبای تیادا بووە و هیچ مەرجێکی تەندروستی تیادا نەبووە و ئەمەش زیاتر لەبەر بەرژەوەندی گشتی و ئەو گەشتیارانەی کە ڕووەکەنە ئەم شارە، بۆیە بەڕێز قایمقامی سلێمانی بڕیاری بە داخستنی ئەم شوێنە دا، هەتاکو مەرجەکان و ڕێنمایەکان جێبەجێ نەکەن ئەم شوێنە ناکرێتەوە و هەر هەر لە درێژەی کار و چالاکییەکاندا بە بەردەوامی لیژنەکانی قایمقامیەت سەرجەم ئەو شوێنانە بەسەر دەکەنەوە بە تایبەتی قایمقامیەتی سلێمانی جەخت لە ئوتێل و ڕێستۆرانتەکان دەکاتەوە لەبەرئەوەی خۆتەزانی ئێستا مەوسمی گەشتیارییە ئەمە زیاتر بۆ سەلامەتی ئەو هاوڵاتیان و گەشتیارانەی کە ڕوو دەکەنە ئەم شارە. کاک ڕێکان وەک دەزانین ئێرە ناوجەرگەی بازاڕە، ئێرە شەقامی پیرمەسوورە، لە جگە لەم ئوتێلە ئوتێلی دیکەش هەیە کە ڕۆژانە هەم خەڵکی گەشتیار هەم خەڵکی کار کاسپی ناو بازاڕ و کرێکارەکانی دیکە تیا ئەمێنەوە ئەوان ڕەوشیان چۆنە تا چەنە ئەوانیش ڕێکارەکانی ئێوە کە بۆتان داناون جێبەجێیان کردووە؟ ئەم پلەی ئەم ئوتێلانە میللیین، پلەی میللیش کۆمەڵێ مەرج و ڕێنمایی تایبەت بە خۆی هەیە، ئەمە دووەم شوێنێکە ئێمە دایەخەین و ئەم هەڵمەتە درێژەی هەیە، هەچ ئوتێلێک پابەند نەبێت دەست بەجێ دادەخرێ، ئەو ئەو ئوتێلانەی کە بەڵێ ئوتێلیش هەیە میللیە و پابەندی ڕێنماکان بووە، بەڵام ئەوانەی کە پابەند نەبن دەست بەجێ ڕێکاری یاسایان بەرامبەر دەگرێتە بەر. ئێوە دەرگای ئوتێلەکەتان داخستووە، لە ژوورەوە چیتان بینی کە بووە هۆکاری داخستنی؟ بەڵێ یەکەم لە ڕووی پیس و پۆخڵیەوە، لە ڕووی کارەباییەوە، لە ڕووی بتڵی ئاگرکوژێنەوە، لە ڕووی سیستەمی ئەلەرمی ئاگادارکردنەوە، ژوورەکان هیچ مەرجێکی.